پێتان وایە بە جددی ئێوە ئێستا بوونەتە مەترسی لە ڕووی هەڵبژاردنەوە بۆ دوو پارتە؟ بەڵێ بێگومان ئێمە ئازانینەوەی کە لە ئاماژەکان ئەومان پێڵێ ئەوەشی کە خۆمان ئەیزانی و زانیاری خۆمانە و ئەو خۆبەخش و لایەنگرەکانی نەوەی نوێ پێمان ڕاگەێنن ئەوەشی کە لە خەڵکەوە و بێگومانی مە چونکە بەردەوام ناو خەڵکین ئەوەی لە خەڵکی شەوەی بیستین ئەومان پێڵێ کە ئێمە لەوێ بەڵێ منافیسێک و ململانەیەکی سەرسەختەیە لە نیوان نەوەی نیو پارتی واتە تەنها هێز کە ئێستا پارتی لی بترسێت لەو ناوچانە نەوەی نوێ جوڵانەوەی نوێ نوێ و لیستی نەوەی نوێ لیستی ١٢٠.